Ban Ki-moon of the United Nations. سپاسی دکین بو هم سردانه که همه سردانی دوامه لم ساله دا بو کردستان. And I would like to thank him for his visit. This is his second time that His Excellency is visiting Kurdistan in this year. لوتی سفری یکمی و تایسته وران کاری زور گوره بسر نوچکه دهاتوه. And since his first visit to Iraq to Kurdistan, many change has happened to the region. و در فتره که باش بو بوی لگل برنزی وفد یاورکی آلوگوری بیروراب کین. And it was a great opportunity to exchange ideas with his accompanying delegation as well. من دموی سپاسی UN کم بو هاوکاری و مانگی که دیکن لگل حکومتی هریم بو هاوکاری آوارکان و کجبرکان و آوانه که لیان قومه. And I would like to extend the gratitude and thanks of the Kurdistan region for the support that the United Nations is giving to Kurdistan regional government to support and work and help with the IDPs and the refugees. بگوان سردانی جنابی بو بغداد و بو نجف اكيد استوينا كيروني لبرشوا لسر وضع العراق. And undoubtedly His Excellency's visit to Baghdad and Najaf made a clear picture of the situation here in Iraq. و تأكيدم كردوا بو برزي كإما أرشي بيمان بكرياكين بو هوكاري لأنكاني تريج براكان من بو أوي عراق لم قيرانة درفشي بلام لهمان كاتيج دا إما بردوام دبين بو أوي ملتي إما بريار لچارنوسي خوي بداتنو إما ناتوانين هر چاورواني آينده اكي ناديار بي. And I reiterated our support and for our brothers and to find solutions with our brothers in Baghdad for the situation that is going there. But also I reiterated our position to His Excellency Secretary General that our people is continuous in finding and working on its destination and self-determination because our people cannot wait for an unknown future. بگومان تشریفینانی برزیان آندرک دبی و یارمتی درک دبی بو همول انکان بو وی چارسری کی گنجاو بدوزریتا که امیدوان وایا بزودترین کات او چارسره بدوزریتا. Undoubtedly, the visit of His Excellency will galvanize the work for finding a solution, and we do hope that we will be able to find solution as soon as possible. تاریک ترزور زور بگرمی بخیرات نی برز دکم. Once again, I warmly welcome Your Excellency. Thank you, Mr. President, Deputy Prime Minister, and honorable ministers, ladies and gentlemen. Good afternoon. سپاس جنابی سروک سپاس با جگری سروک وزیران و وزیرکان خوشکو برایان و خیر بن سرچاو یورتان باش. I am very pleased to be back in Erbil again for second time this year. زور خوشحالم باتنم بو هولیر بو ما بو دوام جار لم سالدا. I'd like to congratulate the Kurdistan regional government and the people of Kurdistan region of Iraq on holding of both the governorate council elections and the general elections last April. و اموی لیره و پیروزبای خوم آراسته خلکی کردستان و حکومتی هرمی کردستان و خلکی عراقیش کم بو بسرکوتوی کوتایی هاتنی البجارنکانی پارلمانی عراق و البجارنی انجمنی پارزگاکان لسی 4 امسال. I also welcome the new Kurdistan regional government sworn in last month. و هر وها خوشحالیشم بوی که حکومتی هرمی کردستان سویندی یاسایان خواردو لماوی دومان که رابردو دا. I extend my deepest congratulations to the election of President Fawd Massoum of Iraq this afternoon. و هر وها پیروزبای گرمی خوبان آراسته برئیس دکتر فؤاد معصوم کن ببونه هل بشاردنی با سرکوماری عراق. I sincerely hope that under the leadership of President Massoum, Iraq will make a great progress in peace and stability and prosperity and harmony. و هیوادارین لجر قیاده کردنی برای سروک دکتر فؤاد معصوم عراق بتوانه لسر سقامگیری و بردوامی و آشتی و گشت سندن بردوام به. I had the pleasure this morning to meet the new president just before he was elected. و من خوشحالم بوی که امروز فرصت کم ابو پیشوی که برایزیان بسر کمال هل بجرد لبغداد و معوی که کم ببینم. I assured him that United Nations strong commitment to work with the people and government of Iraq in the future under his leadership.
و تأكيد ئەوەم بۆی کردەوە کە نەتەوەی گرتوەکان بەردەوام ببێت لە پشتیوانیکردنی بۆ ئەوەی بتوانێت لە عێراق لەو قۆناغی ئێستا ڕزگارکات و ئایندەیەکی باشتری بۆ دابین بکات. I sincerely hope that the process of this forming a new government will be made swiftly. و هیوادارین پرۆسەی پێکێنانی حکوومەتی نوێی عێراقیش بە ئاسانی بەڕێوە بچێت. I also congratulate the new Speaker of Parliament, Honorable Salim Al-Juburi, and the Deputy Speakers, Honorable Haidar Al-Abadi and Aram Sheikh Mohammed. و هەروەها زۆر بەگەرمیش پیرۆزبای خۆم ئاراستەی سەرۆکایەتی نوێی پەرلەمانی عێراق کردووە بە ڕێز سەرۆک پەرلەمان سەلیم جوبوری و هەردوو جێگرەکەی حیدەر عیبادی و ئارام محەممەد. Ladies and gentlemen, I had a very fruitful meeting today with His Excellency President Mesûd Barzani of the Kurdistan region of Iraq. بەڕێزان ئەمڕۆ ئێمە کوبنەوەیەکی زۆر بەرهەمدارمان هەبوو لەگەڵ جەنابی سەرۆک مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان. We reviewed the current crisis in Iraq, the government formation process, the relationship between the Kurdistan regional government and the government of Iraq. ئێمە ئەمڕۆ بە وردی قسەمان کرد لەسەر وەزمەی کە ئێستا عێراقی پیاتێ بەڕێ پرۆسی پێکێنانی حکوومەتی نوێی عێراق و پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغداشمان بە وردی باس کرد. We agreed that the challenges facing Iraq are critical. هەردوونامان هاوڕا بووین لەسەرەوەی ئەو تەحەدیانەی کە ڕوبەڕووی عێراق بن تەحەدیاتی زۆر گرنگن. They require all political leaders to ensure that the government formation process is concluded swiftly and within the constitutional timetable. تاکیدەوە کرایە کە قیاداتی سیاسی ئێستا عێراق پێویستیان بەوەیە کە هەموو هەوڵ و جهودێکی خۆیان بخەنەگەڕ بۆی بتوانن پرۆسەی پێکێنانی عێراق بە شێوەیەکی ئارام و لە چوارچێوەی سیاقاتی دەستوری عێراقا کۆتایی پێبێنن. I'm particularly worried about the unfolding security crisis in Iraq. ئێمە لە نەتۆی گرتوەکان زۆر قەرەقین لەسەر وەزع ئەمنی و ئەو هەڕەشە ئەمنیانەی کە لە عێراقا هەن. It has claimed thousands of lives, injured many more, and led to the displacement of over 1 million people this year alone. بەداخەوە ئەم دۆخامنی کە لە عێراق هاتوۆتە ئارا بۆتە هۆی ئەوەی کە گیانی هەزاران هاوڵاتی لەدەست بدرێ و سەدان هەزاری تریش بریندار بن و بۆتە هۆی ئەوەی کە تەنها لە ئەم ساڵدا زیاتر لە ملیۆنێک خەڵکی عێراق ئاوارە و پەناهەندە ببن. I'm deeply saddened by the senseless death of so many Iraqi women, children and men. و هەروەها زۆر نیگەرانی بەوەی کە ڕۆژانە دەبینین گیانی ئافرەت و منداڵ و خەڵکی عێراق لەدەست دەدرێ. The United Nations is following these developments with a great concern. نەتەوەی گرتوەکان بە نیگەرانیەوە متابعەی ئەو دۆخەکە. I extend my deepest condolences to the families of the victims of armed violence and terrorist attacks and to the men and women of Iraqi security forces and Peshmerga forces who have died in the line of duty. ئێمە لێرەوە پرسە و سەرخۆشی قوڵی خۆمان ئاراستەی سەرجەم کە سوکاری ئەو هاوڵاتیانە ئەکەن کە بەهۆی ئەو ڕووداوە ئەمنیانەوە دەست گیانیان لەدەستداوە و هەروەها پرسە و سەرخۆشی خۆمان ئاراستی ئەو هێزی پێشمەرگەشەکەین کە لە پاراستنی هێڵەکانی خۆیان قوربانیاندا و هەروەها ئەو قوربانیانەش لە هێز ئەمنیەکانی تری عێراق کەوتونەتەوە. I'm outraged by reported threats against minorities in Mosul and other parts of Iraq currently controlled by the Islamic states, including an ultimatum to either convert, pay a tax, or leave, or face execution. زۆر تووڕە و نیگەرانین بەرامبەر بەو هەڕەشانەی کە ئێستا لەسەر بەشێک لە کەمایەتەکانی عێراق هەیە بەتایبەتی لە مووسڵ و ئەو ناوچانەی کە لەژێر کۆنتڕۆلی ڕێکخراوی تیرۆریستی داعشدان ئەویش بەوەی ئەو ئینزاری کۆتایی کە داویانەتە کریستیانەکان بەوەی ئەبێ یان دینی خۆیان بگۆڕن یان زەریبە بدەن یان ئەبێ بکوژرێن. Equally repugnant are reports that Turkoman, Yazidis and Shabaks are facing abductions, killings, or the destruction of their property, and that the homes of Christians, Shia and Shabak residents in Mosul have been marked. بەداخەوەن بە هەمان شێوە ئێمە نیگەرانین بەرامبەر بەو هەڕەشانەی کە ئاراستەی
تورکمان و شەبەک و یەزیدیەکانەکرێ هەڕەشەی کوشتنیان لێکرێ ماڵی شیعەکان و ماڵی سونەکان و ماڵی ئەم خەڵکانەش دەستنیشان کران و دیاری کراون. Any systematic attack on ethnic or religious minorities may constitute a crime against humanity. Those responsible must be held accountable. هەڕەشەی سیستەماتیک دژی کەمایەتیەکان بە هەر بیانوێک بێ ئەمە پێشێلکردنی یاسا نێودەوڵەتیەکانە و یاسا نێودەوڵەتەکانە بەرامبەر بە مافی مرۆڤ و ئەبێ ئەوانەی کە ئەنجامدەری ئەم کردەوانن بهێنرێنە بەردەم دادگا. I call on all parties to uphold international human rights and humanitarian law. داوا لە هەموو لایەنەکانەکەم کە پابەندین بنەماو یاساکانی مافی مرۆڤ و یاسای نێودەوڵەتی بن. It is also important that all sides allow humanitarian assistance to reach all those in need. زۆریش گرنگە کە هەموو لایەنەکان پابەندی ئەوە بن کە ڕێڕەوێک بکەنەوە بۆی مساعداتی ئینسانی بگاتەوە خەڵکە. A humanitarian corridor should be established and honored by all parties to the conflict. و ئەبێ ڕێچکەیەکی مرۆیی بکرێتەوە بۆی مساعداتی ئینسانی بگێتەوە خەڵکانی کە پێویستی پێیانە و بێ هەموو لایەنەکانیش پابەند بن لە پاراستنی ئەو ڕێچکە مرۆییە. I salute the courage of Iraqi security forces and Peshmerga forces in their fight against terrorist groups and their role in protecting communities in the north of Iraq, including in areas that border the Kurdistan region of Iraq. سڵاو پێزانینی زۆرم بۆ ئازایەتی هێزی پێشمەرگە و هێزامنیەکانی تری عێراق کە پێکەوە هاوکارن لەوەی ڕوبەڕووی ئەو هەڕەشانە ببنەوە کەمایەتیەکان بپارێزن لە بەتایبەتی لەو ناوچانەی کە هاوسوورن لەگەڵ هەرێمی کوردستان. I want to thank the government of KRG, Kurdistan Regional Government, and the people of the Kurdistan region of Iraq for receiving so many of duly displaced in addition to many Syrian refugees. و ئەمانەوە لێرە سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان و ئاراستەی خەڵکی کوردستان بکەین بۆ هاوکاری میوانداریکردنی ئەو ڕێژە زۆرەی خەڵکی پەنابەر و ئاواری ناوخۆیی و سەرڕای ئەو پەناهەندە سووریانش کە لێرە هەن. I highly appreciate the special role of the host families and communities who, despite their hardships, have opened their homes. و ئەمەوێت سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی هەموو ئەو بنەماڵ و خێزانانە بکەین کە سەرڕای ناڕەحەتی وەزعی ژیانی خۆیان بەڵام دەرگای میوانداریان بەڕووی خەڵکدا کردوتەوە. I also commend the President Barzani and the KLG for their ongoing support to internally displaced persons as well as the close coordination with the United Nations. و ئەمەوێت زۆر سوپاسی ڕۆڵی سەرۆک مەسعود بارزانی و حکوومەتی هەرێمی کوردستان بکەم بۆ بەردەوامیدان بە هاوکاریەکانیان بۆ حەواندنەوەی ئەم پەناهەندانەی کە ڕوو لە هەرێمی کوردستانەکەن و هەروەها بۆ ئەو هەماهەنگی فراوانش کە لەگەڵ ئاژانسەکانی نەتەوەی گرتوەکان هەیەنە. I encourage all to continue providing humanitarian access to those fleeing conflict. و لێرەوە ئێمە تەشجیعی هەموو لایەکەکەین کە ئاسانکاری بکەن بۆ گەیاندنی دامی ئینسانی بۆ وانەی کە لە سڕاعات ڕائەکەن. Limited access to Iraqis stranded in areas of heavy fighting could have a disastrous impact on those who need our protection most. دەستگەیشتنی سنووردار بەو خەڵکانەی کە ئەیانەوێت لە ناوچەکانی ناکۆکی و ململانی ڕزگاریان ببێ سنووردارکردنی دەرچوونی ئەوان لەو شوێنانە ئەبێتە هۆیەوەی کارەساتێکی مرۆیی ڕووبات و ڕوبەڕووی خەڵکە بێتەوە کە پێویستیان پێویستی. In these difficult times, it is important that all political leaders exert maximum effort to engage in meaningful and constructive dialogue within the framework of the Constitution. لەم دۆخەنا خۆشونا هەموارەی کە ڕوبەڕوو ئەبێتەوە زۆر پێویستە هەموو لایەنە هەموو قیاداتی سیاسی تەواوی جهودی خۆیان بخەنە کار بۆیە بتوانن لە چوارچێوەی سیاقاتی دەستوری دیالۆگکەن و چارەسەر بدۆزنەوە. This crisis requires leaders in Erbil and leaders in Baghdad work together to maintain the unity of the country within its federal system and remove the danger of further tensions and conflict. ئەم ئەزمەیەوە ئاکات کە قیاداتی هەردوو لا لە بەغدا و لە هەولێر زیاتر پێکەوە کار بکەن لەسەر یەکگرتنەوەی لەسەر پاراستنی یەکگرتووی عێراق لە چوارچێوی ئەو سیستەمە فیدراڵی کە هەیە ئەمەش بۆ ڕوبەڕووبوونەوەی ئەو ئەزمانی کە لە ئایندەشە ڕوبەڕوویان دەبێتەوە. I made these points during my discussions with President Barzani and also Prime Minister Maliki. ئەم خاڵانە من لە کۆبنەوەکانم لەگەڵ جەنابی سەرۆک بارزانی و لەگەڵ مالیکیش باس کردووە.
I also encourage all political leaders to promote participation to democratic processes and institutions, respect for the rule of law, human rights, and inclusive development. و ئێمە هانی هەموو لایەکەین کە پێکەوە کار بکەن و بەردەوام لەسەر سەرخستنی پرۆسەی دیموکراسی و بەشداریکردنیان ئەویش بۆ پاراستنی بنەما یاساییەکان و مافی مرۆڤ لە ناوچەکان. Iraqi Arabs and Iraqi Kurds must work to restore their partnership and jointly solve current security crisis. لەسەر عەرەبی عێراق و لەسەر کوردی عێراق پێویستە ئێستا بتوانن ڕێگایەک بۆ شەراکەت بدۆزنەوە بۆی بتوانن پێکەوە ڕوبەڕووی ئەو هەڕەشە ئەمنیانە بنەوە کە هەڕەشە لە هەردوو لایەنەکەن. It is essential that disputes over outstanding issues such as salaries, security cooperation, budget and oil exports be resolved within the framework of the Constitution. و ئەم مەسەلەیەش مەسەلەیەکی جەوهەریە کە هەردوو لایەن بتوانن چارەسەریەک بۆ کێشەی بڕینی موچە و مەسەلەی بودجە و مەسەلەی تەنسیقی ئەمنی و مەسەلەی نەوت لە چوارچێوە دەستوریەکانە بدۆزنەوە. Leaders of Iraq must finally come together to shape a shared vision for the future of this great country. قیاداتی عێراق پێویستە لەسەریان کە پێکەوە دانیشن بۆی ڕوئیایەکی هاوبەشیان هەبێ بۆ ئادابینکردنی ئایندەیەکی باشتر بۆ وڵاتە. I count on them to show courage, wisdom, persistence and vision. و ئێمە لەسەریان پشتیان پێدەستین بەوەی کە بتوانن هەم ئازایەتی هەم حکمت و هەم بەردەوامی خۆشیان بخەنە ڕوو بۆی ئایندەیەکی باشتر بنیاد بنێن. The United Nations will continue to stand by the government and the people of Iraq. نەتەوەی گرتوەکان بەردەوامە بێ بۆی پشتیوانی خەڵکی عێراق و حکوومەتی عێراقیش بێ. The United Nations Assistance Mission in Iraq, UNAMI, led by my special representative, Mr. Nikolai Mladenov, who is here with me, will remain a strong partner with Iraq to resolve the current crisis and help a better future for all of its people. یونامی لە عێراق لە ڕێ نوێنەرەکەی کە لێ ڕێ بەڕێز نیکۆلای میلادینۆف وەکو شەریکێکی بەهێز بەشدارە بێت تا بتوانێت هاوکار بێ لە دۆزینەوەی چارەسەری بۆ کێشەکان و دابینکردنی ئایندەیەکی باشتر. Thank you. زۆر سپاس. Mr. President, ladies and gentlemen, if you allow me جەنابی سەرۆک بەڕێزان ئەگەر یان ڕێگەم بن to issue another statement لێدوانێکی ترم هەیە on the situation in Gaza and لەسەر ئەو دۆخەی کە لە غەزە هەیە. I'm appalled by the news of an attack on an UNRWA school in northern Gaza where hundreds of people had taken refuge. ئێمە نیگەرانێکی قوڵی خۆمان دەرەبڕین بۆ هەواڵی بۆمبارانکردنی قوتابخانەیەک سەر بە ئۆندرا لە غەزە کە سەدان هاوڵاتی وەکو پەناگەیەک پەنایان پێبردە بوو. Many have been killed, including women, children, as well as UN staff. زۆر کەس لەوێ گیانیان لە دەستداوە لە ژن و لە منداڵ و لە ستافی نەتەوەی گرتوەکان. Circumstances are still unclear. I strongly condemn this act. هێشتا دۆخەکە بە تەواتی ڕوون نەکراوەتەوە بەڵام ئێمە بە توندترین شێوەی ئیدانەیەکەین. Throughout the day, our staff had been attempting to arrange a humanitarian pause in the hostilities so that civilians could be evacuated. بە درێژایی ڕۆژ ستافی ئێمە سەرقاڵی ئەوە بوون کە جهودی خۆیان بخەنە گەڕ بۆی بتوان ڕێڕەوێک بدۆزنەوە تا یارمەتی خەڵکی سڤیل بن بۆی لە هەڕەشەی هەرشەکان دووریان بخەنەوە. I express my profound condolences to the families of the victims and those of so many hundreds of innocent Gazans who have tragically been killed as a result of the massive Israeli assault. و دیسان لێرە سەرۆخۆشی و پرسەی قوڵی خۆم ئاراستەی سەرجەمە هاوڵاتیانە یەکەم و ئەو خەڵکە بێگوناهەی بەهۆی بۆمبارانکردنی هێزەکانی ئیسرائیلەوە گیانیان لە دەستداویان بوونەتە قوربانی. When I briefed the Security Council from Ramallah just 2 days ago, I condemned the Hamas rocket fire and called on Israel to exercise particular care to avoid any attack on United Nations premises where civilians have taken refuge. کاتێک پێش چەند ڕۆژێک ئێمە لە ڕامەڵڵاوە قسەمان لەگەڵ ئەنجومەنی ئاساییشە کرد و بریفمان لەدان لەسەر ئەو دۆخەی کە هەیە
لەوێەوە ئێمە ئیدانەی هێزەکانی حەماسمان کرد بۆ تەقاندنی ساروخ بەرەو ڕووی ئیسرائیل و لەوێشەوە داوامان لە حکوومەتی ئیسرائیل کرد کە لە کاتی مامەڵەکردنی ئەمنیانەیان لەگەڵ وەشاندنی ساروخ لایەن حەماسەوە خەڵکی هاوڵاتیان بپارێزن و جیان بکەنەوە. More than 100,000 Gazans, that's 5% of the total population, have sought refuge in UNRWA facilities. نزیکەی 100,000 کەسێک لە هاوڵاتیانی غەزە کە کاتە نزیکەی کەمتر لە 5% کۆی دانیشتوانی غەزە پەنایان بۆ ئەو شوێنانە بردبوو کە لایەن ئۆندرا وەکو پەناگەیەک بۆیان دابینکرابوو. I stress again to all sides that they must abide by their obligations under international humanitarian law to protect to respect the sanctity of civilian life, the inviolability of UN premises, and to honor their obligations to humanitarian workers. جارێکی تر داوا لە هەردوو لای ئەو سرعاکەم کە پرەنسیپەکانی مافە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ بپارێزن و هەردوو لایەن هاوکاری هاوڵاتیانی ئێوە بن و هەردوو لاش ئاگاداری پاراستنی دامەزراوەکانی سەر بە نەتەوەی گرتوەکان بن. Today's attack underscores the imperative for the killing to stop now. پەلاماری ئەمڕۆ دەرخەری ئەوەیە کە زۆر گرنگە هەر ئێستا ئەو شەڕە کۆتایی پێ بهێنرێ و بوەستێنرێ. I will continue to work with international and regional leaders to help reach an agreement to end the fighting as soon as possible for the people of Gaza and Israel. و ئێمە بەردەوامە بین لەسەر تەنسیقکردن و گەیشتن بە هاوکەماهەنگی لەگەڵ هێزە ئیقلیمیەکان و سەرکردە ئیقلیمی و نێودەوڵەتیەکان بۆی کۆتایی بۆ زۆخەی غەزە بهێنین و ئارامی بۆ خەڵکی غەزە بجێنینەوە. Thank you very much. سپاس.